چەند کەسێک چەند بنەماڵەیەک لە قەزای بەردەڕەش دەستیان بەسە بەردەڕەش داگرتووە لە ڕووی هەموو شتێکەوە. لە بەردەڕەش ئەوی سەی خڕ دەکاتەوە سا نەفەر و 5 هەزار ئەوی بێ شۆلە برا بێتە کنمە. هەرچی هەر دام و دەزگایەک مدیرەکان وەکو بلی خەرکی بەردەڕەش نین بیانین. وەڵای وەکو گەنجەک ئیشم بەس گەڕیانە ئەگە هەلە کارەکی شەبی مەمنونین لەو خوایەی. یەعنی سەگی بەرەلا زۆر بیە بەڕاستی داواکارین کورە حکومەت بی خێر خواز بیت. بەردەڕەش گوندە ئەرێ وەڵا گوندە بەس دەکەینە باژێڕ ئیشاڵا. ئەم کاتەتان باش بینەرانی پایتەخت میدیا لە قەزای بەردەڕەشین دەمانەوێت بزانین خەلکی تا چەند ڕازین لە خزمەتگوزاری لەو قەزایە لە ڕووی ڕێگاوبان و تەندروستی و وەرزشەوە لە ڕووی پەروەردەشەوە و خەڵکی ئەو قەزایە لە ڕووی دامودەزگایەوە گلەیی زۆر دەکەن کە قەزایەکەیان هەرچەندە قەزایە بەڵام سەر بە قەزایەکی ترە و بۆ ڕاییکردنی مامەڵەکانیان دەبێ بچنە قەزایەکی تر. لەگەڵمان بن بزانین داواکارییەکانی خەڵکی ئەو قەزایە چییە؟ بەبێ کێشە بە ڕوبعەکێ کیلۆ. ئەم کاتەی تۆش باش گەلە بەخێر بێن سەرچاوم خۆشحالم سەرچاوان. بە چی مەشغولی لەگەڵ ڕەمەزان؟ وەڵا الحمدللە هەر مالە و کار و کەسابەتە و نوستنە و ئەو شتانەیە. لەگەڵ ڕەمەزان چۆنی؟ الحمدللە زۆر زۆر باشم لە خوای بەزیاد بیت ڕەمەزانیش زۆر خۆشە کەشوایەکە گونجاوە کەشوایەکە ئارامە و ساردە و الحمدللە لە ڕووی تێنی و برسیاتی هیچ کێشەمان نیە لە خوای بەزیاد بیت. تەسەور دەکەم بە گشتیش ئەوها بێ خەڵکەکە جەوەکە خۆشە بەڕاستی ساردە خۆشە لە بۆ ڕۆژەکەی دەکەن هەم ڕۆژەکەش دەگرن لە خوای بەزیاد بی زۆر زۆر خۆشەوەیە. سوکار چۆنە باسی شەکانی خۆتان بکەن چی دەفرۆشن لێرە؟ وەڵاهی ناشکورینەی باشە سوپاس لە بۆ خوا الحمدللە ئیشەکە زۆر باشە وا لەگە بەڕێوە دەچین بەس تۆزەک نرخەکان گلەیمان لێ هەیە ڕاستی لەبەر ئەوش لەبە خەلکەکەی کە فەقیر و هەژار ڕاستی هەندە نرخ هەندە ڕسقەکان زۆر بە شێوکی بەرچاو نرخەکانی بەرزتەوەش لە توانای فەقیر نییە ڕاستی هەندە بەرهەم گرانە ڕاستی ئەمەش فەقیر گلەی دەکات هاوڵاتی گلەیانێ لە ڕووی بەرزبوونەوەی نرخەکان تۆزەک شتەکان گران بووە و سەرەتای مانگی ڕەمەزان بەس ئیشەڵا هەفتەی داهاتوو بە شێوەیەکی گشتی ئیشەڵا تەسەور دەکەم ڕزقەکان هێدی زۆر بی لە گومرگ نرخەکانیش بەرەو دابەزین ئیشەڵا بە عەول و قوەتی خوای. چ وەلا گۆتمێ بە پازدەم کرد بە شازدەی دەی دەمێ خێر بیدە. لە هەولێر بە سەیارەی خۆ دەچی ڕاستیەکە سەیارە مەوە نەبی دەرناینی بەخوای بە پازدەی لە سەمەیە هەزای نیار خێر ماناوی سەری دامانێ. لێرە هەرزانن. بەخوای بەردەڕەش یەکەمی بێ ڕکابەرە. کارینگۆ چیە بە گشتی باس کەی. ئێمە بە گشتی خضراواتە سەوزە و خضراوات لەگە یەک دەفرۆشین بەلێ. بازاڕ چۆنە؟ بەخوای بازاڕ هیچ عەیبی نیە لەو پەڕی باشیە ئەرێ واللە. زیاتر خەڵکی بەردەڕەش بەچی مەشغوڵن ئیش و کاریان چیە؟ کەسابەت و فەلاحەتی هەیەش دەوامیە بەلێ ئا فەلاحەتیمان زۆرە و هەیەش دوکاندارە هەیە مۆزەفە هەیە عەسکەرە. ئەدی لە بەردەڕەش لە ڕووی خزمەتگوزاری چ گلەی و گازندەتان هەیە چی کراوە بۆیان چی وەڵایی نەکراوە؟ گلە و گازندە لە شارع یەمان بوو شارعەکەشیان لۆمان چاک کرد مالیان ئاوا بی و ئەوێدیش چ عەیبی نیە و ئەوەش عەردێ شارەوانیە مالیان ئاوا بیا دایتێمە پە پارەکین بەسیت و مانگانە؟ مانگانەیە مەزاد دەکرێ و مەزادەکەش بەسیتە و چ عەیبی نیە مدیر شارەوانیە بەردەڕەش. بە شێوەیەکی گشتی ئێوە لە قەزای بەردەڕەش چ کەموکورتییەکتان هەیە، چ داواکارییەکتان هەیە؟ وەڵاهی کەموکورتیمان هەیە و بەڕاستیش یانی ناکرێت باسی هەموو کەموکورتیەکان بکەین دەبی دەستخۆشیش بکەین یانی هەندەک جێگەی دەستخۆشیە بەڕاستی تاڕادێک ئاوڕمان لێ درایتەوە بەس مایە بۆ نمونە ئێستا ما لە کەرتی تەندروستی ئەگەر بێت و لە بەردەڕەش حالەتێک ڕووبدات دکتۆری وامان نییە ینی دکتۆری ئەخسایمان نییە نەخۆشمان خانە نەخۆشخانەمان هەیە تەواریمان هەیە بەس کاتێک کە کەسەک ڕووداوەک تووشی دەبیتن دەببەینە ئاکرێ یان ببەینە دهۆک یانی لایەنی تەندروستی کەم کورتیمان هەیە بەڕاستی پێویستمان بە نەخۆشی ئەوی دکتۆری پسپۆڕ هەیە. بەردڕەش دەتوانین بلێین قەزایە سەر بە قەزایە یانی ئەوەش ئەو گازدەیەمانیش هەیە یانی یانی بخۆمان قەزایەکی گەورەینە گوندێکی زۆر لەسەرمانە بەڵام کە دەبینین پێویستمان بە شۆلی حکومی دەبیتن دەمارنێنە ئاکرێ ئەوەش پێویستە یانی هاوڕێک لە بەردەڕش بێت و لەو لایەنە کە ئەو دام و دەزگانی کە لە بەردەڕش. پێویستی پێیە لە بەردەڕەش دامەزرێنە بۆ ئەوەی هاوڵاتیان ڕوونەکەنە ئاکرێ و قەزاکان و پارێزگەکانی تر. کاک کەمال ئەوە چەند سالە تو لە قەزای بەردەڕەش دەژی؟ وەڵا لە دایکمە لە بەردەڕەش. ئەمن ئەوە جار بە خێراتتان و قەناتتان دەکەم و قەناتە بچێک بەناوبانگە دەستخۆشیتان لێ دەکەم لە هەموو قەناتەکان باشترە چونکە قسەی نابڕیت ئەوە مشکلەکە ئەوەیە ئەگەر قسەی ببڕی کەس سیقەی پێی نیایە ئەو قەناتە قسەی نابڕی ئەبد. پێشتریش قسەت بۆ پایتەخت میدیا کردووە؟ وەڵا پایتەخت ئا بەلێ ها قسەی نەبڕی ئەبد. کاک کەمال ئێ خەڵکی ئێرە لە ڕووی کۆمەڵایەتیەوە زیاتر کۆمەڵایەتینە لەگەڵ یەک تێکەڵن قەزای بەردەڕەش وابزانم. بەلێ بەلێ ئەمە تێکەلین بەزانین چیە بەس ئەمە سەبەبەکەیەت لێرە ئەکە چار پێنج شوقە هەیە لەو لای تقریبا ده شوقە هەیە شوقەی ئاکری تەواویە شوقەی ئەویدی تەواویە زاخۆ ی هەموو جێشی تەواوی هەموو قەزایش تەواوی بەس بەردەڕەش تەواو نەبێ دووسایدی بەردەڕەشەوەش هەندە هەندە کەس بەرپرس هەیە خانی و مانیان هەیە لەبەرەوەی چا ناکری ڕاگرایە. لە ڕووی دایرەوە دەلێن قەزای بەردەڕەش قەزایە و کەچی لۆ معامەلەکان دەبی بچیە قەزایەکی تر لە ڕووی دایرەی حکومیەوە. بە قورعان ئێستا بەسەر ئاکرێیە هەر شتێکمان هەبی دەبی بچتە سەر قەزا بەسەر قەزایە کە خەستێ سەر قەروێلەی خلاص نەکرایە هێ سەد قەروێلەی ئەوە تەوارەیش کچکەیە ئەسن تێرای بۆ ئەوەندەی هەموو ناکە هەزار گوند لەسەرە تەوار ئارا دەنێرتە ئاکرێ دەنێرتە ئاکری پا ئەمەش ئەمەش بەردەڕەش یەک شتی باشە هەموو پارتیە هەموو پارتی ئەبد غێر عزم تێدانی هەموو پارتیە باش برا ئەمە پارتی نە مالێ بارزان دی برا شتێک جوو بەردەڕەش بکرێت شی گشتی چ داواکاریتان هەیە؟ والله داواکاریمان لەوەی هەیە ئەو شوقانە خلاص بێ ئەگەر ئەو شوقانەش خلاص نەبێ ئەم سوێ مالە خۆ دەبمە ناوێ چونکە هەموو چار پێنج شوقە ده شوقە لۆ چا ناکری لۆ ئاکری تەواو دەبی لۆی زاخۆ دە بڕۆ زاخۆیان چ لێ کرد نانە بڕۆ زاخۆیان چ لێ کرد زاخۆ زاخۆ چکەن دەکری لەوە زاخۆ لۆ بەردڕش ناکری ئەمە هەموو گۆرانی. ئیشم کلێنس فرۆشتن بوو ئەویش دەستیان بەسەر من داگرت گوتیان نابی کلێنس بفرۆشی مەمنوعە. لەبەر چ مەمنوعە؟ وەڵایی دە مەمنوعیان کردیە. چ ئیشی دی دەکەی ئەتوو؟ هەرچی ئیشم پێ چاناوی بەخۆم چ ئیشی دیم پێ ناکرێ بکەم هەر ئیشی کلێنس و ئاوە هەردووکیان مەمنوعیان کردیە. لەبەر چ ئیشی دیت پێ ناکرێ؟ بەقورعان ئەمن بەخۆم یانی بان تەندروستیم تەواو نییە. چ داواکارییەکت هەیە؟ داواکاریم هەیە یانی لێمان گەڕێن ئیش بکەین نا دزییە نا ئەوەیە هیچ ئەوە ناکەین لە خۆمان ئیش دەکەین داوای لە کەس ناکەین دەوێتمان بە عزە نەفسەوە بژین بە عزە نەفسەوە بمرین نەک دەستی خۆ لە عالەم پانکەینەوە بەتەمای ئەولا ئەولا خۆش نییە چونکە ئەوە خۆش نییە جارێک و دوو نییە سێ نییە حەز دەکەین لە خۆمان ئیشەکەی کەسابەت بکەین کەسابەکەتەکەش وان واز لێ ناینن هەنی زۆر هەیە دەرۆژە دەکەتن ئەمە لەوانینە ئەمە لەوانینە ئەمە دەرۆژە بکەین ئەمە دەرۆژە ناکەین و شۆریش بە کورتی نییە دەوێتمان ئیش بکەین ناوێتمان بچینە ئەولا هەرچی ئیشەکمان شەویت لە بەرڕژ نییە چیت دەوێت لە بەرڕژ نییە هەموو دەبی بچی قەزای ئاکرێ هەر ئیشەکە دەوێت دەبی بچی قەزای ئاکرێ باشە بەردەرش بە قەزا نییە ئەگەنا بە حسێب بە گوندی حسێب دادەکەین دا باشترە هەرچی بچتە قەزای ئاکرێ دەبیت خۆ بەردەڕەشە قەزایە خۆ ئەوە نییە گوند نییە داواکاریمان هەیە ناوی چییە بە قورعان لۆمان ئیزنێمان بدەنێ لە خۆمان بچین ئیشێک کە کلێنس بکەین هیچ ئیشی دیگە گرانمان پێ چا نابیتن. لەبەر چ ڕێگری دەکەن لە کلێنس فرۆشتن؟ ئاخە لەبەر دەرۆژەکەرەکان زۆر دەرۆژەکەر هەیە لە ناو بەردەڕەش لە قەزای بەردەڕەش دەرۆژەکەر هەیە کەس نایگریتنیش. ئێوە بە ئاگری وان سوتانە؟ ها؟ ئێوە بە ئاگری وان سوتانە؟ ئەرێ بەخوای. یانی داواکارین عەرز دەکەین دەرۆژەکان بگرن بەس شوێن ئەمەدا نەبێ مە کاسبی دەکەین ناوێتمان دەستی خۆ لە عالەم پاکەینەوە ئەمە دەوێتمان کاسبی بکەین خۆش نییە کاسبی نەبیت معاش نەبی زەحمەتە معاش نەبی پاتۆ بە چ ئەو ماڵی بەڕێوە دەبی. سلاو پێشەکی بەخێر بێن سەر هەردوو چاوم بەخێرهاتنی پایتەخت میدیا دەکەین زۆر بەخێر بێن بەڕاستی ئێستا کە مانگی ڕەمەزانی پیرۆزە لە گشت مسلمانان پیرۆز دەکەین خەریکی هەم ئیش و کار و ڕۆژی تاعەت و عیبادەتی خوینە الحمدللە بە ئێمە وەکو دوکاندار مەقسەد بە ئیشی ڕۆژانە و غەراتی نان و غەرات فرۆشتن و ئانە مەشغولین. دوکانی جل و بەرگ یانی؟ بەلێ ئا. بازاڕ چۆنە ئێستا؟ ئێستا سەرەتای مانگی ڕەمەزانە سەرەتای مەوسومە بەدل دەبی تەبعەن پێشتر زستان بوو ئێستا وا بەرەو هاوین دەچین بەهاری مەوسوم بەدل دەبیت هێشتا بازاڕەکە نەبوویتەوە بەس پا بەخۆی دایمەن لە دە و دەی ڕەمەزان و سەرەوە بازاڕەکە جموجۆل دەکەفتێ مەوسومیش هەموو سالێک لە مانگی سێوە مەوسوم دەگۆڕێتن. چەند سالە لە قەزای بەردەڕەش دادەنیشی؟ نێزکەی 18 ساڵە لێرەمە لە ڕووی ئیش و کارەوە بەخوا ئیش و کار زۆر زەعیفە لێرە هیوادارین ئیش و کارمان لۆ زۆر کرێت و ئیش ئەبیت و لە ڕێگەی خزمەتەوە وەڵا خزمەتێکی چاک دەکرێت حکومەتەکە و ئیشی باشە و دەرەجەیەکە بەخوای جا. تان نییە لە ڕووی شەقام و. وەڵای لە شەقام ئێستا دە کۆلانی ناو بەردەڕەشەیە چا نەکراوە هیوادارین قیڕتاو کرێت و هەمووی چا کرێ. هەلی کارتان لۆ بڕەخسێنێ تو هیچ کارت نییە وەکو گەنجێک؟ وەڵای وەکو گەنجێک ئیشم بەس گەڕیانە ئەگە هەلە کارەکی شەبی مەمنونین لەو خوایەی. خوێندنت تەواو نەکردیە؟ نا بەخوای وازم لە خوێندنیش هێناوە. تا ئێستا هیچ ئیشت نەکردووە؟ نا بەخوای هیچ ئیشیم نەکردووە. وەڵایی من پێشەکی بەخێر هاتنتان دەکەم دەستخۆشتان لێ دەکەم من ئیش و کارم ئیشی سەقف سانەوی و پلاستیک و جبس بۆرد ئەوانە دەکەم. ئەم ڕەمەزانە ئیش چۆنە؟ بەخوای ئیشەکە ئەوها نیە ڕەبتە بە مەعاشەوە ئێمە ئیشەکەمان مەعاشەکە بێتن خەڵکەکە بەڕاستی ئیش و کاری دەبیتن ئێمەش لەگەل بەشدار دەبین ئیشەکەمان دەبیتن. تۆ ماوەی چەندە لە قەزای بەردەڕەش دادەنیشی؟ وەڵای من بەخۆم لە گوندی خێلەکیم هەر سەر بە قەزای بەردەڕەشە ئەوەیە تەقریبەن ئێستا بیتە فەرعەک وەکو جێیەک شوێنەکەمان لە قەدیمەوە بەردەڕەش بەڕاستی پێویستی بە زۆر شتە و نمونە وەکو چی؟ وەڵا یەک لەوان گەڕاجی سەیارەی بەڕاستی ئەمن بەخۆم سەیارەم بەری تەقریبەن چەندەکە یعنی وەکو احتیادی ڕاگرتبوو تەمەشام کرد ئێستا کوبری بەرنامە لە مۆبایل بەکاردێنی لە خۆ تەمەشا دەکەی غەرامە و شتی کاکە غەرامە هاتە سەرێ مرور نووسیتی لەم یعنی من بەڕاستی یعنی شتەکە ئەوە نەبوو نا لە عەقل نەبوو من کە سیارم بە دروستی ڕاگرتیە چتمەوە مالێ چەند ڕۆژێک پشتێنی تەمەشا دەکەم غەرامە هاتە سەرێ لەبە چییە هۆکارەکە لەبە نەبوونی گەڕاجە گەڕاجە با لە گەڕاجم ڕادەگرت غەرامەکەش نەداتە سەرم بەڕاستی و پێویستە هەندێک شت هەیە بەڕاستی لە بەردەڕەش گۆرانکاری بێتە سەر یعنی لۆ نمونە تەمەشا دەکەی ناو جۆسایدەکان هەر وەک خۆیتی خزمەتەکی وای نییە بەڕاستی پارێزەرمان هەیە لە بەردەڕەش ئیشی پارێزەرە هەستاوە خزمەتی بە ناو شەقام کردیە یعنی لۆ نمونە ئێستا پڕۆژەی هەستانە بە گرتنی سەو ئەو شتانە جێگای دەستخۆشینە لە ڕووی قایمقامەوە ئەوانە هەندێک خزمەتیان کەمە بەڕاستی ئێستا ئەم جۆسایدە لە بۆ ناو بەردڕەش دێتن کێشەی زۆری قەلەباڵغی بۆ خەلک دروست دەکا ئێستا کوونەی ڕەمەزانە یان بۆنەی جێژن دێتە پێش پێویستە بەرفرەوانی بکرێتن کاملیان نەکرێت چەندی چەند ساڵە دەستخۆشیان لێ دەکەم جیان دیار کردیە شوێنەکە ئەو لۆ منەی مەعتە وێزگەی کارەبایان بڕی ئەویان کرد جیان دابین کردیا بەس حەزم لێ زیاتر ئیش بکرێتن لەو بەردەڕەش بەڕاستی وەکو من وەکو خەر کەسەک وەکو خەڵکەکەی ئەو بەردەڕەشە عەزم لێ ئیش زیاتر لێ بکرێت هەرچی هەر دام و دەزگایەک مدیرەکان وەکو بلی خەرکی بەردەڕەش نین بیانین زیاتریان لۆیە پێویستە لۆیان بکرێتن بەڕاستی بەردەڕەش پێویستی بە زۆر شتە. هەر لە مندالیەوە لە قەزای بەردەڕەش بیمە و لە تەمەنی منداڵیەوە شەش دەست بە خوێندنم کردەوە لە قەزای بەردەڕەش بە خۆشحاڵیەوە شەهادەی بەکالۆریۆسم هەیە لە علوم فیزیا ماوەی چەند ساڵێکە خەریکی ئیشی کڕین و فرۆشتنی باڵندەمە ئیش و کار الحمدللە باشە لەگەڵ ڕاتب بێت ئیش و کار باشە لەگەڵ ڕاتبیش نێ ضعیف دەبێت بەس لە خوای باشتر ئیش و کاری سەربەخۆ هەمیشە سەربەرزین لەبەر ئەوەی منەتمان بە پارەی حکوومەت نییە هەتاکو ئیش و کاری سەربەخۆ هەبێت دەست پان ناکەینەوە لەبەر مووچە. بەردەڕەش سەر بە قەزای ئاکرێیە بەس بە ناو قەزایە لە هەموو ڕوویەکەوە هیچی بۆ نەکراوە گڵەییمان لە حکومەت نییە گڵەییمان لەو کەسە و بەرپرسانەی قەزای بەردەڕەشن کاتێک خۆیان وەکو پرۆفیشناڵ دەردەیەخن لە ناو قەزای بەردەڕەش کاتێک دەگەیشنە سەر کورسی بەس خۆیان و خزمەکانیان ئەبینن ئەوجە ئەوه هۆکارە کو بەردەڕەش دوا کەوتووە هەرچی شتێک تێ بۆ قەزای بەردەڕەش لە ڕێگادا بەرپرسەکانی بەردەڕەش خۆ ناکەن بە خزمەتی دەچێت بۆ ئاکرێ بۆ شارەکانی تر ئەگەنا بەردەڕەش زۆر لە ڕووی جوگرافیەوە شوێنێکی باشە لە بۆ کشتوکاڵ لە بۆ ئاوەدانی هەموو شتێکی تەنانەت خەڵکەکەشی لە ڕووی ئیجتیماعیەوە هەموو یەک و دوو دەناسن بەڵام لەبەر ئەوەیە چەند کەسێک چەند بنەماڵەیەک لە قەزای بەردەڕەش دەستیان بەسەر بەردەڕەش داگرتووە لە ڕووی هەموو شتێکەوە. بەڕێ خۆم وەک هاوڵاتیەکی قەزای بەردەڕەش ئەمن گلەیمان ڕێگاوبان جادە بە ڕاستی بەگشتی جادەوبانەکانمان گونجاو نییە لە بۆ هاتوچۆ و مانگانە و ساڵانەش بە خۆ دزانی ڕووداوێکی زۆر لەم ڕێگای نێوان بەردەڕەش و خەبات تا دەگەیە هەولێر ڕووداوێکی زۆر بەڕاستی دەکەوتەوە دەبتە هۆی گیان لەدەستدانی هاوڵاتیان گلەیمان لە ڕێگاوبان هەیە ڕاستی هێدی دی الحمدلله وا خدمەت گوزاری گشتیش لە بۆ قەزای بەردەڕەش دەکرێت دەستخۆش لە حکومەت دەکەین مەسەن بۆ نمونە پارکەوە یەک دوو پارک وا چا دەکرێت ئەوە تەواری هاتە ئیشەڵا بە هێدی هێدی بە بێنێ درێژ ئەگەر سەبگربین هێدی هێدی پرۆژەکان وا بەرەو پێشچوونە و بەرەو خزمەتگوزاری هێشتا پێشکەش بە قەزای بەردەڕەش دەکرێت بەسەر هەر تموعمان زۆرترە و چونکە خەڵکەکەی قەزای بەردەڕش بەڕاستی شانی ئەوەیە خۆشتر بژیت باشتر بژیت چونکە ئەلحەمدللا خەڵکەکەی تێگەشتونە ڕۆشنبیرن کەسا کاسبکارن خەڵکێکی بێ کێشە و بێ گیروگرفتن ئیشەڵا الحمدللە هەمووی لە ڕووی مەسەلەن عەشیرەتەوە هەمووی پێکەوە دەژین هیچ کێشە و گیروگرفتەکمان نیە الحمدللە داوام لە حکومەت هەیە یعنی ئاوڕێکی جدی لە قەزای بەردەڕەش بداتەوە بەڕاستی زۆرتر پرۆژەی زۆرتر کاتن چونکە خێر خەڵکەکە وەکی گوتم شانی ئەوەیە خۆشتر بژی ڕاستی. ئەو شتە دیارانە چینە کە پێویستە لە قەزای بەردەڕەش بکرێن و تا ئێستا نەکراون؟ لە قەزای بەردەڕەش داواکاری سەرەکی بەڕاستی دایرەی مروری هاتوچۆ یانی دەرکردنی ئیجازە نییە لە بەردەڕەش مەعقول نییە 88 گوند لەسەر قەزای بەردەڕەش و ناحیەی دارەتوی و چەند ناحیەیەکی تر لەسەر قەزای بەردەڕەشە کەچی لە بۆ دەرهێنانی ئیجازە دەچێت سەردانی ئاکرێ دەکەین ئەوە یەک لە نمونەکان نمونەیەکی تر بۆ نمونە هەر ئیشێکی تاپۆ تەبێ دەبی سەردانی ئاکرێ بکەی باجەکەی لێرێ بدەی لێرێ باجی ئەدەی تێ بەردەڕیش باجی دەی معقول نییە لە قەزای بەردەڕەش شوێن هەیە زەوی هەیە بۆ دابینکردنی هەموو شتێک بەڵام چەند هۆکارێکی هەیە ئیحتیمالە لێرە خەڵکەکەی وا دەکا ئیش بکا بەڵام بەرپرسەکانی وا ناکەن ئیش بکات. لە ڕووی ڕێگاوبانەوە ڕێگاوبان لە هەموو قەزایەکان جۆسایدە تەنها دەگەیشتە کاتێک سەری قەزای بەڕدەڕەش ئەبێتە بە یەک ساید هۆکارەکەشی دیارە چاکسازی تێدا ناکراوە. تەنها قۆرخکاری تێدا دەکرێت. بەردەڕەش گوندە ئەرێ وەڵا گوندە بەس دەکەینە باژێڕ ئیشاڵڵا ئەمە بەس وا شۆلەشکەش گرنگ بێ لەوە جاعێلان لە بەردەڕەش ئەوی سەی خڕ دەکاتەوە سا نەفەر و 5هزار ئەوی بێ شۆلە برا بێتەکنمە مەوزوعی سەی چییە لە بەردەڕەش ئەو ماوەی سەی زۆر بووە لێرە؟ خال سە زۆر بێ لێرە کەس خۆ لێ ناکاتە خودان کەس خۆ لێ ناکاتە خودان بڵا جێ ئەو جێمە چ دەکەین ئەو پرۆژەمان دانایە لێرە سەی خڕ دەکەینەوە دەبینە هەولێر بە تەرەنتەری دەبینە هەولێر لێرە جێمان نییە دەبینە هەولێر لێر ئێرە بێ سەدەبیت بێ سەدەمی ئارێ وەڵا بێ سەدەمی فرۆشنەوە یان هەر ئەوە دەیبەنە شێلتەرەکان نا نا لێرە لێرە کاک دەبەنە ئێرێ جێ جێ سەخر ناکەنەوە دەبەنە ئێرێ خۆی دێ بلا لێرە جێ سێک مەڵە چاک لە خۆ دەچی سەردانی دەکەین کەم پێ بەردەڕەشی. ئەو سانە خەتەری هەیە لەسەر پێش چەند ڕۆژێک منداڵێک وابزانم مرد بەوەی. ئەرێ وەڵا خودا لە گوناهی خۆش بی و ئێمە هەموومان ئەوهاینە ئەکا من هەب منداڵم هەیە خودی وەشە لێرم بستە بەدەرکەی قایم مقام ئەوەی بڕیارەی دا سێکان خڕکەنەوە ئەرا ببەنە هەولێر ئێ دوو دەبەنە هەولێر لێ پشتی دانێن جێمان هەیە. ڕێگا بەن وەلا کوچ کۆلانەکان وا چا دەکەن دەست خۆشیان لێ دەکەین ئیشێ باش هەر باشە یەعنی بەس پا تشتێکی دی ئێستا سەری هەلدایە نەک لە قەزای بەردەڕەش تەبعەن لە هەموو جێگا و ڕێگایەکانی دی قەزایەکانی دی سەگە یعنی سەگی بەرەلا زۆر بیە بەڕاستی داواکارین کورە حکومەت بی خێر خواز بی پێشی دو ڕۆژە پڕی دا مندالێکی گیانی لە دەستدا بەڕاستی ئێ دەکرێتن مندالمان هەر یعنی ببتە قوربانی سەگی بەرەلا ئێ دەبی حکومەت چارەک لێ بکە حکومەتیش پێی چانەبی خێرخواز یعنی خێرخواز پێی چانەبی حکومەت دەبی داواکاریمان بگەینە ئەو دوولایەنە هاری کاری یعنی خەلک بن بەراستی سەگی بەرەلا گەلەک زۆر بێ دەچێ گوند دەچێ باشێڕ دەچێ هەر کچ و کۆلانەک سەگی هار هەیە. بەڵێ بینەرانی پایتەخت میدیا، ئەوەی بینیتان قەزای بەردەڕەش بوو، خەڵک گڵەییەکانی لە ڕێگای پایتەخت میدیاوە گەیاندە شوێنی مەبەست، ئەوان داوا دەکەن لە ڕووی شەقام و خزمەتگوزارییەوە زیاتر ئاوڕی لێ بداتەوە و دەڵێن ئێمە وەکو قەزایەک بۆ بەڕێکردنی مامەڵەکانمان دەبێ بچینە قەزایەکی تر، داوا دەکەن دایرەی زۆرتر لێرە بکرێتەوە. زۆر سوپاس کە لەگەڵمان بوون.